بەپێزانیاری نهێنی پۆلیس هەڵیکوتاوەتە سەر گوندێک لە ناوچەی مزەفەرجار و عەبدوڵڵا مەمونی دەستگیر کردووە کە دەڵێن دانیبەوە داناوە سەر بە گروپی ئەنساری بنغالە کە گروپێکە سەر بە ڕێکخراوی ئەڵقاعیدە ئیسلامیە باوەڕیش هەیە لە پشت هێرشەکانی ئەم دواییەن و کەسانی مەدەنی تێدا کوژراون لە بنگلادش. ئەنان کۆمار بەڕێوەبەری پۆلیسی ئۆتار برادیش هەروەها وتی پۆلیس داوێتی بەسەر جێنشینی عەبدوڵڵا فایزان لە شارۆچکەی دیوبەندی نزیک بەڵام توانیوێتی هەڵبێت. لە هەردوو جێگادا پۆلیس دەستی بەسەر دۆکمنت و بەڵگەدا گرتووە وەک فەرهەنگی جیهاد و پەرتووکی دروستکردنی بۆمب و ناسنامەی ساختە. لە ئۆتای ساڵی 2011 عەبدوڵڵا لە مزەفەر ئاجار ژیا و زۆرجار بە تایبەتی سەردانی شارۆچکەی ساهرانپور و دیوبەندی نزیکی کردووە. پۆلیس یەک کەسی کەی داوا کردووە بۆ لێکۆڵینەوە لەم پرسەدا کە پێشتر لێکۆڵینەوەی لەگەڵ کردوون.